دەم باش خوشک و بران هێژا بەرسەفکش بۆنە شوان پەروەەر بڕاستی ناوی ڕاستی سمایل کووە دناوە ماڵباتاویدا دگوتنێ سمایل کۆ گۆسەری خۆڤە نەتەمامانی سمایلکێ دینە لەسەر حسابێ مڵەتێک کورد و لەسەر پشتا مڵەتێک کورد بوو خۆدی ماڵ و مەودان و بۆ هوەرمەند و بناو و دەنگ بوو چیەکی تێ سەر پشتا مڵەتێک کوردێکی وەکویش خۆتێرە نەلازم ئەو ژیکارێ ببێت تشتێک المهم پێشی هات وەسفێ مڵەتێ ڕۆژە ئاوادا ولسەر هوەرمەند و ڕەوشنبیرێ ڕۆژە ئاوا شتاغلی بلنگێ مڵەتێ ڕۆژاوا خەپارد ئەمە یەکوێ کۆپێ بۆم تەفاسیل تشتێگۆی گوتی وگو زەواجە حتا ئێزیدیە سووری و مسلمانێ سووری هەفدەڕە زەوجش بەرگۆم هەموو کوردن ئەم کوردستانی نەما فەرقە چییە یعنی گۆم کوردستانی من غەم ناکێم بڕاستیە نەلدژیمە نەلدژی زەواجێمە و ئەسەر بلندم گۆ سەد کەچێمە هەبێژی وزبتم هەر خۆرتەکی کورد لێ نەوی کوردێ بناوێ ئەحمەد و محەممەد و جاسم گۆ سەد کەچێم هەبێژی ئەز نادمی کوردی ئەو کوردێ لەسەر وێ ئۆلێ ئەو ئۆلا گۆڤ 1400 ساڵی پێل ئاخا من و وڵاتێ من و شەرەف و کەرامەتامتکێ و هێژی ئەو ئەنسان غولامێ وێ ئۆلەیە ئەساسان ئەزوی کوردژی حساب ناکەم یا دێت هاتی سەر عفرینێ و شەهیدی عفرینێ تەگەلکی خۆ کرد دڵشەواتش بۆ نەعفرینێ هەگەر تولۆ دڵشەواتێ وڵاتێ خۆ باتە ناش و چاخی انتیخاباتە دا هەلبژارتنێت ئەناش و دەستێ خۆ ناکرد دەرچێ ئەردۆغان تۆک مەیمونکی پێشیاوی نارەقسی تبعاقلێ مڵەتی خۆ ناکەنێ تا دەستێ خۆ ناکرد دەستێ ئەبراهیمێ زەرتاژی ئەبراهیم تاتلیس و تەناچوش دژبن و نەیارێ ئاخا خۆرە تەناسترات دەگو چمەد عفرین دەبانە کردمە مانەت کۆبانێدا 150 پێشمەرگە هاتن کۆبانێ خەلاسکردن بەرباکردنا مژی بەرباکردنا پێشمەرگاژی ئەژی زێ بەهاتمە ئەنسانێ گۆژنیارێ باو و کالێ خۆرە بسترینێ و ئەنسانێ گۆ نا خۆدی دەمیر و خۆدی ئۆژدان بێ تەناوێ خۆکریە پەروەەر حەقەتە بکرا پەرەخۆر یەکی گۆلد و پەرا بێ خۆدی کورتێ لا بێ بەهوەر ناکەم دلێوی سەر وڵاتی بشەوتێ تەکریە وەک نەقدەی لێبەرێ فەرقی دنابین حەقت و نەقدێدا هەیە لێ تشتێک و تبێژی حەقدا تالیاوێتە بە یەکی خەبەرش دایکا مەڕەدانە گوتنە سەر عفرینە نەشتەغلان هەموم تەسەرویەکی شتەغەلی لێتە ئەو ڕێخستنجی تاوانبار کرد بێن و ئەو یەکژی ژوێ ڕێخستنە شۆڕەشا ڕۆژە ئاڤایە تبێ یا و چ بێ ئەدەبن چ بێ ئەخلاقن وەکی هالۆنا چاوە وڵاتکی ئاوا بکردن ئەنزانم چاوە بێژم گوتنە بێ ئەدەب بووە وتنە بێ ئەخلاق بووە تەناچوو دەستێ خۆ ناکرد دەستێ ئەردۆغان و تە دەستێ خۆ ناکرد دەستێ ئیبراهیم تاتلیس گوتنە بێ ئەخلاق و بێ ئەدەب بووە بێ فەرق و بێ جودایی تێت ناوە مڵەتێک کووردە تێ بسترانداش مڵەتێک کوردرا تێ خەبات بکرا گوتنە بێ ئەخلاق و بێ ئەدەب بووە تەناچووستران و کەلەپۆرێ کوردی تە ناغیراندن و تەناکرد حەقدت ناوە مڵەتێک کووردە وەک سترانە کریبێ گۆتە چووکە چکر ئێزیدی و خۆرد کرد مسلمان وەلو هەردۆژی ئێزیدی بوو سترانە ئێزیدیا بوو تە خەرا کرد بوو و تەبدە هێجارال کۆنسەرت و مەشێ خۆوان دەگوت حتا ئێزیدی دژی تەرابوون قۆتیک و بەعجان و خەیار ناف سەرێتەدان خۆسە جاری شەرەف و ناموسا تا حەکەم داندن بدایە دەروێ شاپتڕێ گامشە تەژوێ دەرێ بازات پشتا خێنیرەتە دەرێ خستن ڕەواندن شنگی بەتر سەر خۆنا خۆڕ و نشتی تێ ئەنسانکی ئەسکارم بێژم تە منافقی بەڕاستی گوتنە منافق و نیفاقێژی شتەڕەکێمە لێ سێڤیکم ئە ڤیدیۆامە بکەیتە سمایل کۆ سلااو و ڕێز